هاوڵاتیانی سنووری قەزای شەقڵاوە گلەییان لە دۆخی تەندروستی هەیە، دەڵێن سەرەڕای ئەوەی چەندین بنکەی تەندروستی و نەخۆشخانەی گشتیش هەیە، بەڵام بەهۆی نەبوونی پسپۆری و دەرمانی پێویست، هاوڵاتیان ناچار بە ڕووکردنە کەرتی تایبەت دەبن. لە ڕووی تەندروستیەوە کەمتەرخەمی هەیە بەڕاستی ناڵێن زۆر یان کەم بەڵام کەمتەرخەمی لەو بوارە هەیە گەر بێت و سەیری نەخۆشخانە ئەهلیەکان بکەی خزمەتگوزاریەکی بێ پایان هەیە یاخود سەیدەلیەکان دەرمانخانەکان هەرچی عیلاجێک و پێداویستیەکت بێت لە سەیدەلیەکان هەیە بەڵام لە نەخۆشخانەکان بەدی ناکرێت داواکارین لە لایەنی پەیوەندیدار و لە حکوومەت نەخۆشخانە حکوومییەکان ئاوڕێکی جدیان لێ بدرێتەوە لەبەرئەوەی ئێمەش و تۆش خەڵکی ئەو وڵاتەین پێویستە دەرمان نیشتمان پێ بدرێ. و بەرام لە ڕووی دەرمان و لە ڕووی ئەوەوە لە هەموو شوێنێکیش وایە لە شەقڵاوەش هەر وایە خەڵک پێویستی بەوەی هەیە کە فعلا لێرە بەرفراوانتر کرێت کەش ئەوەی تەندروستی کەرتێن تەندروستی دۆ ئەوەی بتوانن خزمەتی ئەو نەخۆشانە بکەن ناکرێ مەسەلەن ئەتوو هەموو نەخۆشێک بنێردرێتە هەولێر ئەوەی کە پێویست بی لە هەولێر بکرێ. قەزای شەقڵاوە خاوەن نەخۆشخانەی فێرکارییە و سنوورێکی فراوانی هەیە، هاوڵاتیان دەڵێن بەشێک لە چارەسەر و نەشتەرگەرییەکانی لێناکرێ و بەو هۆیەشەوە نەخۆش بۆ چارەسەر ڕەوانەی هەولێر دەکرێت. بەڕاستی جاری وا حاڵەت هەبووە ئەمن بەخۆم لە خەسخانەی بوومە سوتفە دیتێتم هاتیە نەخۆشێکی شوڕ بووە دەعمە یان هەشتەکی دیە ئەوەکی سەرەتایی لە بۆر دەکرێت بەڕێ دەکرێت لە بۆ هەولێری چونکی بەجددی ینی قەزا کە قەزا بوو دەبوو دەبێ هەموو شتێکی لێ بکرێ عملیاتی گەورەی لێ بکرێ ینی حاڵەتی زۆر زۆر زەرور دێ دەبێ عیلاج بکرێ بەس دیتیتم یەکسەر ڕەوانە کرایە و ئەبوایە لە جیاتی ئەوەی ئەوەندە پەرە بە کەرتی تەندروستی خەستەخانە ئەهلەکان بدەن تۆزێکیش پەرەیان بە بنکە حکومیەکانی تەندروستی دابوایە مەسەلەن ئێستا نمونەیەکت بۆ هێنمەوە کۆڕێ ناحیەکە سەر بە شەقڵاوەیە کۆڕێ ناحیەکی سەر بە شەقڵاوەیە خەست تا ئێستا ینی خەستەخانەیەکی لێ نییە ئێستا نمونە بڵێ من نەخۆشم هەوێت شەو لەو خەستەخانە بمێنێتەوە یعنی ئەبێت بیمەم بۆ مەسیف سەلاحەدین یان ئەبێ بیهێنم بۆ شەقڵاوە بە نائیلاجی. دوای 31 ساڵ حوکمڕانی و بەهۆی بێ پلانییەوە هێشتا هەرێمی کوردستان نەبووەتە خاوەن سیستەمێکی تەندروستی پێشکەوتوو، تا ئەو ڕادەی بەرپرسان و کاربەدەستانیش متمانەیان بە سیستەمی تەندروستی هەرێم نییە و بۆ چارەسەرێکی سادەی خۆیان و خاو و خێزانیان پەنا بۆ نەخۆشخانەکانی دەرەوەی وڵات دەبەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای شەقڵاوە.